دادگایەکی فێدراڵی ئەمریکا بڕیارێک دژی فرمانی سەرۆکایەتیەکەی دانالد ترامپ دەدات. لە قۆناغی سێمی ئۆپەراسیۆنی ڕزگارکردنی ڕەققە هێزەکان لە پێشڕەویدان. دەرمی یەکێک لە سەربازە کوژراوەکانی تورکیا لە سووریا دەگاتەوە شاری غازی ئەنتاب. خۆشحاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنگتنەوە. کورد کۆنێکشن هەمی ڕۆژین ئین و سێشەمان لێ بەشی کوردی یەدەنگی ئەمریکا تێ ئامادەکردن و پێشکەشکردن و باوەکی زندی لەسەر کەناڵە NRT تێ بەڵافکردن. ئەمژێ ئەمریکادا دەست پێ بکەن. دادگەهەکە فدراالیە پێداچونێ لە ئەمریکا دۆ پێنجشەمێ داخوازە سەرۆکی ئەمریکا دۆنالد ترامپ ڕەت کرد لە دۆر ڤەگەڕاندنە بڕیاراویە قەدەخەکردنا کۆچبەر و پەنابەرێن هەفت وڵاتان کۆ پرانیە خەلکێن وان مسلمانن. هوربنیین زیدەتر دەوێ راپۆرتێدا. پانەڵی سێدادۆری لە دادگای پێداچوونەوەی سان فرانسیسکۆ بە تێکرای دەنگ ڕێگەیان گرت لە هەڵوەشانەوەی بڕیاری دادگایەکی نزمتر کە بڕیاری سەرۆکی بۆ قەدەغەکردنی گەشتیاران بۆ ناو ئەمریکا ڕاگرت. بە ماوەیەکی کورت پاش ڕاگرتنی بڕیاری دادگا سەرۆک ترامپ لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر ڕایگەیاند لە دادگا دەتبینمەوە ئاسایشی نیشتیمانیمان لە مەترسیدایە. پاشان لە کۆشکی سپی بە پەیامنێرانی گوت دادگا بڕیارێکی سیاسی دا، ئاسایشی نیشتیمانیمان دەخاتە مەترسیەوە. ئێمە ڕوبەڕووی ڕەوشێک بووینەتەوە کە تێیدا ئاسایشی وڵاتەکەمان لە مەترسیدایە و ئەمە مەسەلەیەکی ئەوپەری جددیە. دەڕوانینە ئەو ڕۆژەی لە دادگا بیان بینین ئێمە ئەم کەیسە دەبینەوە. لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانی لە سیاتل باب فێرگسن دادپرسی گشتی ویلایەتی واشنگتن کە دژی دەستپێکردنەوەی قەدەغەکردنەکە بوو ئەو بڕیاری دادگای پێداچوونەوەی بە سەرکەوتن بۆ دەستوری وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا لە قەڵەمدا. ئێمە نیشتیمانی یاساکانین، ئەو یاسایانە بۆ هەموو کەسێکە لە وڵاتەکەماندا و هەروەها سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکاش دەگرێتەوە. دادپرسی ئەمریکا ئاگۆست فلانتای سوور بوو لەسەر ئەوەی بڕیاری سەرۆکایەتی ترامپ دەگونجێت لەگەڵ ئەو دەسەڵاتەی کە لەلایەن کۆنگرێس و دەستوورەوە دراوە بە سەرۆک. بەڵام دەرپرسی کاروباری یاسایی ستانی واشنگتن نوا پورسێل دەڵێت نوێکردنەوەی قەدەغەکردنی گەشت بەبێ پێداچوونەوەی دادوەری وڵاتەکە دەگەڕێنێتەوە بۆ ناوپشێوی. ڕەنگە ئەم دۆسەیە بچێتە بەردەم دادگای باڵا. دانالد ترامپ سەرۆکی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا فرمانی سەرۆکایەتی خۆی دەرکرد سەبارەت بە دۆسەی پەنابەران و لەگەڵ ئەو ناڕەزاییانەی پاش ئەم فرمانە هاتنە ئاراوە گرفتی یاساییشی هەبوون و دادگایەکی فێدراڵی بە بڕیارێک کارکردن بەو فرمانە ڕادەگرێت. لە بەرامبەریشدا سەرۆکی ئەمریکا دەڵێ پەنا دەباتە بەر دادگا بۆ یەکلاکردنەوەی ئەم دۆسەیە. چاودێریش لەو بڕوایەدان ئەم دۆسەیە نیشانەیەکە بۆ سەروەری یاسا لە ئەمریکادا. دادوەرەکان لەسەر یەک بڕیار کۆک بوون. ئەویش بەدڵی سەرۆکی ئەمریکا دانالد ترامپ نەبوو. هەرچەندە بەپێی دەستور سەرۆکی ئەمریکا دەسەڵاتێکی فراوانی هەیە، بەڵام وەک شارەزای یاسایی ئاماژەی بۆ دەکەن. لە یاساکانی ئەمریکادا سنوور بۆ دەسەڵاتی سەرۆکیش لەبەرچاو گیراوە. بەخۆشحاڵیەوە ئێمە سیستەمێکمان هەیە، ئەگەر سەرۆک زیادە لە دەسەڵاتی خۆی بڕوات ڕایدەگرین و پێی دەڵێین بوەستە، ئەمە زیاتر لە دەسەڵاتی تۆیە. دامەرزێنەرانی ئەم وڵاتە کە دەستوریان داڕشتووە وا دەڵێن کە یەک چاودێری ئەوی دیکە بکات. لە دواتوتی سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا دۆنالد ترامپ لە مار دۆسێ یاسایەکەی باسی لەوە کردووە دۆسەکەی بەرەو دادگای باڵا دەچێت لە ئەگەری بردنەوە یاخود دۆڕاندنی دۆسەکە لەلایەن دادوەرەکانەوە یاخود سەرۆکی وڵات. دادگای باڵا چاوەڕوانی گەرمترین دۆسەی یاسایی دەبێت. هەر ئەویش دوا بڕیارەدات. چەکی دەستی سەرۆک دۆنالد ترامپ پاراستنی ئاسایشی نیشتیمانیە کە ئەو بڕیارەی پێداوە، کە هاوڵاتیانی ئەو هەوڵاتە بۆیان نییە بە هیچ شێوەیەک بێنە ئەمریکاوە ئەگەر لە پرۆسەی کۆچبەریشدا بن. بەڵام مامۆستای زانکۆی جۆرج تاون لە واشنگتن لای وایە ئەو بڕیارە دیراسەیەکی باش نەکراوە و پەلەی پێوە دیارە. بڕیارێکی هەڕەمەکی بوو. ئەمە تۆ خەڵکی ئەو وڵاتانە بیت، ئیتر مەترسی بیت بۆ ئاسایشی ئێمە. بە دیاریکراوی ئەگەر خەڵکێک ڕێگری بکرێت کە مەترسیە بۆ ئاسایشی وڵاتەکەمان، ئەوە زیان بە دۆخی گشتی ناگەێنێت.
بلام ام بریاری قدغه کردن زیان لسیستمی خویندن و بازرگانی و اوانی لمولاته کردکن. ما فی سفر کردن و هاتنو بو امریکا لخلق قدغه دکن. من دا پرسم رگه کردن لو من دالو جنانه که وگ آواره دین آیا او پرستنی اصایش نشتمانیه؟ ولاتی دا مزراوه و سروری یاسا لم کاتانه دا درکوید که داوایی که سروگ لرگه یاسا و ردکریته و. یاسا دبیتا او سیوانی که کس لو دنجی بلنترنیه. اگر سروکیش بیت. Presidents can speak out. سروک دتواند بیت دنگ. دتواند ناراضی بید لسر بریارک. دتواند دوال کنگریس بکات که دیوی هاوکاری بکن بو او مبستی هیتی. تا استا هیچ کشیگ نبوتا سرحالدانی کشی دستوری. بلام سروک بیستی یکی گل بنگشکانی حل بجاردن جیب جیب کات به شیوه کی توند. بلام لمجو امریکا دا سروک بو که دادگای دوراندو و سروکیش بو کبردویتا و. بو استا کاروباری وزارت کوچ و کوچ کردن بو امریکا و پیدانی ویزا به حولاتیانی حولاتی زورین مسلمان و ازادی هموشو کردن اصایی ده بیتوا. یه خبرزن جیدن جی امریکا. واشنگتن. بریارا سروکی امریکا دونالد ترامپا قدخه کرنا کوچ برو پنابرین هفت ولاتان بو دروازبون امریکا هرچندی لسر آستا یاسایی هاتا گوتو بیش کرن هن ریاکسیون ریخستن پنابران و سیاست مدار و چالاقوانان بر بخواردکشینه. پانلکا زانینگه جان هاپکنز لی واشنطن پایتخت رونی دا سروی بابته. خیرانکانی رجالاتی ناوراز هر لجنگو تیرو رو آوربونی میلیون هم رو و تا دگا تکاریگری سر جمعون همتیانه لسر جیان و شهرستانیت پرسی پنابرانی لجیان ده سخطر کردوه. زربی خیرانکان لسوریان هاوکان لیراقیش و روشتنی پنابران بر اروپا به طیبتی اویل 2015 روی ده کجماری پنابران زور برز بو و حکومت با تواواتی آمدکاری نکر بو که اما وای کرد خلکانک بترسن اما وای کرد کردانوی گلیلان ولاتانی اروپا به تواعرا و پداخسنی سنورکانیان با دلنیای و پیوی سلموده چی دور ده خیرانکان لو ناو تسانه ده ترسر بکرین پونمونه 3 میلیون پنابری سوری و 100 هزار پنابری عراقی ناتوان رد لیز شونه چی دیکی جانده نشته جه بکرین. پیویسته لناو چکانی خواهن ده او خیرانه سرسر بکرید بو او خلق دواتر بگرانه و مالکانی خواهن. هاوکات آن ریچار رخنه لو تیروائینه ده گرید که پیوه تون رویو تیرور لره پنابران و دینو دلید. I have met refugees all over the world. من خلقانی کی زورم لپنابران لجیهان دابینی و لبر او من دزانم بریجی کی گوره او خلقا بدوای گنجاندن و آشتی داده گرین بدوای کشن انو دانا گرین و اوان زیاله کوتوانن به هوی چیرو رو شرا و بوی کوچیان کردوا. قدخه کردنی هاتنی پنابران و کوچبرانی حوالاتی جیهان بوتا جی گفتگوی زورگ لناوندو زنکوکانی امریکا و یا ساناسانی نو دولتیش. If the question is whether اگر پرسیارکه او بیت هندگ لخلکانی اولاتانا قدغه بید بین نیو امریکا هر لسر تاو اما کاری پی ناکرید لبروی او خلکانا کسو کارو هاوریان لیره او پیوندی کارداریان هیا لو باوردام اما جیگای قبول نیا کسک بو روشکاری کارداری بید بو امولاتو نتواند برواد بو ولاتگ لا ولاتکان به تایبتی ولاتانی با کوری افریقا به بیانوی اوی که نوته چی پرچشه یا به های اسلام و تون رویه و اوانه دانهوید گشه به کاروباری کارداریان بدن. آیا پیویز نیه یارمتی اولاتان بدریت به هرمی کردوستان این شوا که هل سرطای قیرانکان و میوانداری او جمار زوری پنابرانی هم کردوها؟ من سردانی هولی رو بیروتم کردو لو شونانه بوم که خلقانی که زور پیویزیان به یارمتی هبو هل سرطای قیرانکانی سوریا و ریانده که خلقانی که زور لسوریا و بین هاوکات نوچه کردیکانیش که آواره که زور لنوچه کانی عراق و رویانتی کردوها کاری که باش یان کردوها بلان پیویز نبو بو اوی کاری که باش بکی دوخی که سخت بچیجی امال ادارکی اوباما بس من لو کردوها که اماو که کملگین یو دولتی دبیز تر کار بکین و ولاتانی که کاری که باش دکن با پنابران. برای بری پنابرانی دولتی میشل گابودان سنگ دخات سر دور رگا چاری گرنگ. هاوکات دبید کاری چی باشتر بکنید تنها باو نه که یارمتی پنابران بدین. پیویسته یارمتی اولاتانش بدین که میواندارین کردون. پیویسته زور هاوکاری کردستان، هاوکاری اردن و لبنان و ترکیهش بکنید. بلامسته او هاوکاریانه به پیویز نیه. هر وحا پیویسته به اندازه چی زیادتر پنابران ببرین با اولاتانی خوراوا و تا امریکا و اوروپا. جام سرباری جاوازیان لروانین ده بلام هاو رابون لسر کردنوی درگاکان بر روی پنابران ده وقت بر پرسیارتی که شهرستانی عمروی. اسو جبر دنگی امریکا. لکومری اسلامی ایران مراسمی تایبت با سالیادی شورشی سالی 1979 دکرید.
هزاران کس لە تاران بە ئاڵای ئێرانی و دروشمەکانی شۆڕشی ئیسلامیەوە ڕژابوونە سەر شەقامەکان و وێنەی سەرۆکی ئێستا و پێشووی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاشیان لەسەر شەقامەکان فڕێدا بوو، هەروەهاش دروشمی دژی ئەمریکا و ئیسرائیلیشیان دەوتەوە. ئەم گردبوونەوانەی ئەمڕۆی ئێران هاوکاتە لەگەڵ بڕیاری سەرۆک ترامپ بۆ سەپاندنی سزا بەسەر ئێراندا بەهۆی تاقیکردنەوەی مووشەکی باڵستیکی. ئەو ڕاپەڕینەی دژی ڕژەمی شاهنشاهی لە ئێراندا لە ساڵی 1979 دا کرا لە پێناو دەستەبەرکردنی ئازادیەکاندا بوو بۆ گەلانی ئێران، بەڵام دواتر کە پیاوانی ئاینی وڵاتەکە بوونە پێشەنگ وەک زۆرێک لە شیکەرەوە کۆکن لەسەری ئاراستەکان گۆڕان. ئەحمەد ئەسکەندەری، نووسەر و شیکەرەوەی سیاسی میوانی کورد کۆنێکشنە. کاگ ئەحمەد، سوپاس بۆ ئامادەبوونت و پرسیاری یەکەمیشم ئەوەیەوە، لەو ڕوانگەیەوە کە شۆڕشی ئیسلامی ئێران نەیتوانی ئازادیەکان بۆ گەلانی ئێران فراهەم بکا، ئایا دروستە ناوی لێبنرێ شۆڕش یان هەر بە کودەتایەک ناودێر بکرێ بە ڕای تۆ؟ سوپاس بۆ خۆتان کاک بەڵێن، وەم کاتتان باش. نەخێر، شۆڕش بوو، بەڵام شۆڕشەکە خەڵکی و جەماوەری بوو، نەک ئیسلامی. بەتابەت لە کوردستان کار بە هەر بە تەواوی ڕەنگی شۆڕشێکی خەڵکی هەبوو بۆ مافی گەلی کورد و ئازادی و دیموکراسی. بە هیچ لەونێکیش کودتا نەبوو. ئەوە کەسایەتی تاقانەی خومەینی و دەسەڵاتی زاڵی ئاخوندی شیعە لە ئێراندا بوو کە وای کرد باڵیان کێشا بەسەر شۆڕشەکەدا و بەو قارەیان برد کە بینیمان. بەڵام لەلایەکی تریشەوە لاوازی هێزە چەپ و دیموکراتەکان هۆکارێک بوو کە هەڵبەت ئەوەیش بەرهەمی دیکتاتۆری و زەبروزەنگی حکوومەتی پاشایەتی بوو کە نەیهێشت بوو هیچ چەشنە گەشەیە بکەن. کاگ ئەحمەد، لە ڕوانگەی ئەو دیمەنانەی کە ئەمڕۆ لە ڕۆژەڵاتی ناوەڕاستدا دەیبینین، بۆ نمونە بەرنامەی ناوچی ئێران، هەڵکشانی دیاردەی تونڕەوی ئاینی، شکستهێنانی پرۆژەکانی ئاشتی، ئەمانە دەکرێت وەکو بەرەنجامێکی ئەو دەستبەسەرداگرتنەی شۆڕشی ئێران تەماشا بکرێ یا ببینرێ؟ بەڵێ، وایە. بەڵێ، من پێم وایە شۆڕشی ئێران لە ساڵی 1979 وەکو بوو مەلەرزەیەک وا بوو کە هەموو ڕۆژەڵاتی ناوەڕاست و تەنانەت ئەفریقا و ئاسیاشی هەژاند. بە دەسەڵاتگەیشتنی خومەینی و ئیسلامی شیعە لە تاران ئەوە بوو کە ڕێگای خۆش کرد بۆ پەرەسەندنی دواتری ئەڵقاعیدە و دواتر داعش و ئەوانی تر. هەڵبەت پێم وایە شەڕی ئێران و عێراقیش بەکردەوە کۆمەکێکی گەورە بوو بۆ ڕژیمی ئێران. و ئەوە ئاشکرایشە کە بەکردەوە لە باری سیاسی و دەسەڵاتداری و توندوتیژیەوە داعش و کۆماری ئیسلامی ئێران جیاوازیەکی ئەوتۆیان نییە. دیارە لێرەدا ڕۆڵی گرنگی مەزنهێزەکانی ئەو سەردەمە و ئێستاشی لەگەڵ بێ، بەتایبەت پێنج دەوڵەتی گەورە کە سەرەتای مانگی یەکی ئەو ساڵە لە گوادلوب کۆبوونەوە و بڕیاری یاوایاندا کە دەست لە شای ئێران هەڵگرن، من پێم وایە ئەوەی زۆر کاریگەر بوو. بەڕای جەناب، لە پاش ئەم ئەزموونە لە کۆماری ئیسلامی ئێراندا، ئێستا چۆن دەڕواندرێتە ئەو مەترسیانەی کە شۆڕشێکی ئاینی دەهێنێتە ئاراوە؟ کاک بەڵێن، ئەمڕۆ شەشەمین ساڵ یادی کۆچی دوایی مامۆسا شێعیزەدینی حوسێنیە کە بەردەوام دژ بە دەسەڵاتی مەلا و کەسانی ئاینی و دەستێوەردانی ئاین لە حکوومەتدا بوو. ئەو دەیگوت هەر ئاینێک بە دەسەڵات بگات دەبێتە دیکتاتۆر و شکست دێنێت و قودسیەتی خۆشی لە کەدار دەکات. ئەمە یەکێک لە مەترسیدارترین ئەگەرەکانە لە بەردەم داهاتووی مرۆڤایەتیدا. بەگشتی من پێم وایە دابەشکردنی خەڵکی وڵاتەکان بە هەڵگرانی ئەمیان ئەو دین و ئاین ڕێگای پێشکەوتن و گەشەکردنی کۆمەلگاکان دەگرێت. دیارە مەبەستیشم تەنها ئیسلامی توندڕەوی شیعە و سونی نییە، مەسیحیە توندڕەوەکان لە ئەمریکا و ئوروپا و شوێنی تر، جولەکە ئۆرتۆدۆکسەکان لە ئیسرائیل و لە دەرەوە، تەنانەت بوداییەکانی وەکو میانمار کە ئەو غەدرە گەورەیە لە موسڵمانەکانی ڕۆهینگیا دەکەن، ئەمانە هەموویان دەگرێتەوە. سەیرێکی عێراق و سووریا و یەمەن ئەگەر بکەین، خوڵایی ئەو کارەساتەمان بۆ دەردەکەوێت. بۆیە پێم وایە مرۆڤ بوون دەبێت سەرەکی ترین پێناسەکردن بێ، نەک ئەمیان باوەڕی ئاینی یا بێ باوەڕی. کاگ ئەحمەد، زۆر بە کورتی پێم بڵێ، ئێستا لە ئێراندا ئایا دەرفەتێک بۆ سکولارەکان ماوەتەوە کە بە شۆڕشێکی سپی یا لە ڕێی سندوقەکانی هەڵبژاردنەوە دەسەڵات لە ئایەتوڵاکان وەربگرنەوە؟ دەزانی باسکردن لە سندوقی دەنگدانیش جاری وایە لە کەشوهەوای دەوێ، ئەگە ئەوە نەبێ دەبێتە هەڵەتێگەیشتن.
لإيراني خامنهي وكون نمونه ولا تركيا اردوغان خلق بيتا بيتا دكيشن سر صندوقي دندان بو وي لصندوق كان او اشتبه تدروك بيجي اواني بي قائم قيا قائم تردبي ما دامك شو هوايتي ازادانه لاراده النبي كتيدا توركم ملايتي كانوا دزغا كاني راغاندن بتوانن همو دنگا كان بسرانسري ولاد بلاو بكنو اوپوزيسيون ايش دنگي بخلق بقى لو اني قالت جاريبه بو ايران من هوادارم رافريني كي جماوري بكمترين توندو تيجيو جي بي بام رجيم اسس بكاو ديموكراسي سركوي بلام قسله سرويك د صلات داران باساني ميدان شول ناكن احمد اسكندري نوسرو شيكروي سياسي ميواني كورد كونكشن بو كاغ احمد زورس باستكم زورس باز ويش پشتی در دوره هفته کهش دست به کرنا قونا غسایه ما اپراسیون رزگار کرنا باجار رقای از این سوریه دموکرات هن پیشکترین لشکری قزنچ کرن و نهاج عالی باکور و رجلات رقای و به چند کیلومتران نزیکی باجر بونه پامنیر مال کوبانی آگاهیم برفرهتر دوی راپورتی دهنه دبردوامیه اوپرسیون غزب آخراتی اوت چارچووی قوناغ سیمین دا هیزن سوریه دموقراتیک هسده پیشت کوه و هجمار گند لباکور رو جلاتی رقای رزگار کرن. پیشتی پیشکتن نو و رزگار کرن گند معزیلای استراتیجیک نهاد نافبر شروان هسده و باجار رقای دا کمتری 11 کیلومتر مایه. و شروان هول ددن گو هر دو باسکن اوپرسیونه لسر آوا جمع بلیخ بگهینن هف. و بوی آوائی ایدی پیلانا دور پیش کرنا ناوند دا باجار رقای بر بداوی واده چه؟ اف هفتیه که اوپرسیون غزب افراتی دست پیویه. دناوی هفتیه ده نزیکا چار پنج گوندن رزگار بونیش دستی چطن داشه. حتی انها یعنی پر سرکفتی در باز بویه و بلی نها افجه که هری دایم گهاشت نیجی گنده معیزی لایه قناغ سیمین جا اوپرسیونه به آلیکاریک مزنج آلی کوالسیون ناف دولتی و ها دست پیکرن به داینا هجمارک مزنج جکن گران و پانزیران هر وها ایریشن ازمانی گرانتر و پرتر بون شروانین هسده تکز دکن گوچک و پانزیر نو باندورک مزند و قناغی دا چه کرند انجام دا پیشکتن اوان زودتر بو تا بی او سلاح داین یعن او چکن گران چه پانزیر ده با او همریکی داین باندورک خال و پنگاو سیمین جی کر یعنی به رنگ اکی خورتر تولیبون اکی خورتر به رنگ اکی سریعتر گون تین رزگار کرن و هرین تین رزگار کرن روش بروش شروان این هسده نیزی باجار رقای دبن و نها باجار جسه آلیان و هاد دور پیچ کرن و تن آلی باشور مایا گوریا دنافبر رقا و دیر از زور دا جیوارا قد کرن و باجار به تمامی تکه و چمبرا شروان این هسده. محمود بالی دنگ امریکا باکر رو جلاتی رقا. حوکاتی ام اپراسیونی رزگار کردنی شاری رقا وک پیامنری دنگی امریکا لراپورت که دا باسی دکا هیزی چی نوی دستی کردو با بجداری کردن لم شر دا و سرنجی نیو نتوییج لسری ام شره هیا ام هیزا ناوی لخوی ناوا ارکی خو پاراستن ولی استاج دا بفرمی بوتا بشگ لاپراسیونی رزگار کردنی شاری رقا لتیروریستانی دولتی اسلامی ابو بکر بغدادی دناوا هیزین اپراسیون غزب افرادی ده هیزا ارکی خواه پارستنی اوج دناوا هیزین بشدار ده جه خواه گرتیه افجارا یکی یه بو هیزا ارکی خواه پارستنی به هجمارک مزین و بفرمی تولی اپراسیونی شرط به جبروی جی ارکی که میه وک کانتونا جزیره جبو گو ام داعش رقای تیگ ببین محمی شروان خو یگو تجربه وانه یگو دوری دمدری جدیدنه ما بجداری وی حمله کردنه شبو گم ج کاربن داعش لوی ده کی دور پیش بکن و دود حمله یا گم تیک ببن لعنی شر ابا کوری روجلاتی رقای شروان ارکی خو پاراستنی د سنگرین لهمبری داعش ده جه خو گرتنه بریانها راهینان خوری لشکری لسدستی یه پکی قداندنه و دبن سیوانا هیزا سوریا دیموکراتیک قصد ده بشداری شرط بین اما حتنا ارکا خوب پاراستن از یعنی دوره بیستو یکیم
حشت مهي مقدعي جانا مهك ما يجمره واز يعني طوي هاتمه هاتمه حملي حملة رقة والكوي دا كارت خوازي أميهرين أميهرين وخطا رقعي رقع البيشنا مماي سي كيلومتر وما أنا مهاتن قندي ورزقار دكن ما چار قند ستندن ما أنا قندي دمي ببقى رزقار كن ومتاكم رقعي جي بزنا خديرا مجارا هزا أركي خوفا راستيني يكجي مجاري ناكوكيانا دنابرا أنا كسي وريفا بريا خسر ده أنا كسي مينا لشكريانا چاروي بناف ديك ودوزا راوستاندنا في هزي ديك سروكي دستايا باراستيني آريفا بريا خسرها ديمقراطيك يا كانتو دا جزيري دي بيجي أرمانجا دامزراندنا هزا أركي خوفا راستيني جبو باراستيني أو بمجاري ناكوكي سياسي و نتكر دارا استرزيكي مي كار هي إخبات هي إبرواني هي ام گدای لیبریا خسرن تعلیمات خوځو لیبریا خسر دګرن د سربیا اساس جی هبونه 11 رقای امن می قوم هم کدی هم ای با ګوري سوري د خطر دی لګوري فرماندارین وی هزه ګو هجمار روان مزنن اورول روان جی ګرینګه د شری اپراسیونا رقای ده زانا عمر دنګ امریکا جعنی شری با کوری رجلاتی رقای پشتی دروجانج پیوندی تلفونی د ناورا سروکی امریکا دونالد ترامپ او سروک عمر ترکیه رجب طیب اردوغان دا ریویبری سی آی ای مایک پومپیو دوه پنشمه سردان ترکیه کر جبو گوتو بشکرنا شر ترور پرسګری کا سوریه او رولا ترکیه لور د دمکه دا کو هیزن کوردن سوریه به پشتګری امریکا شر داش دکن رولا ترکیه د شری داعش او پرسګری کا سوریه د بابت سرکبون کو د واندمن داوی د هاتن ګوتو بشکرین د ناور امریکا او ترکیه دا چې د پیوندیا تلیفونیا ترامپ لګل اردوغان دا او چې د سردان دوه یا ریویبر سی آی ای مایک پومپیو دا ل افرولا هان راستي هبونا هیزن کورد به کو ترکیه وان وکو ګروپ ک تروریست بینه او امریکا جی پشتګری وان د ک د شری داعش له هرچند د ترکیه د خوازه راوستان عالی کاری بو کردان بکجی پر پر سری خستن اروپا یا پارتی کیتیا دموکرات پیا د زوحت کو بنی د هفت دیتنه کی د بریا سکایپ گوت امریکا د دس کردان بر نه ده امریکا ابدمه کی درجه به دې نه پګه او یا پجه راویز سوریه دموکراتیک لته کوشینه کی دګه امریکا د خوازن یعنی د وې منطقه د تایبت سوریه دا د خوازه گرانی کی خو هبه او گرانی وانا آنجا دره هزین قصد را به قناعت ما ممکنه هنک نیخاش ور نکرن هنک طلب ور نکرن او بخازن که پیک بینن ام ندوی قناعت دانه ده دمه که ده که ترکیه بجار آن ام آنجی هزین کردی ده پیش امریکا و کردجی هول دادن که نهیلن امریکا ترکیه هل بجیره هن چاو دیر پیش بینی ها چاره سریه که دیکن که رنگ ده بر جواندی ها کردان ده به و ترکیه جیل ده جیویرانه وسته احتمال رنگ او پیواندینا به گوهرتن احتمال امریکا بخوازه انا کسه و کفدم و پیشمرگه روز و پیاده لسر سیستم کنو لوی دره حفظه او جی در برجهاندی کرداده با لأف چار سری ده تولهویه که لسر عرده جعالی لشکری و در خهوله و امریکا بره لگل هیزک کاردکه و او هیزک دن در باسی ناف سوری ناکه لگور کوبانی امریکی جی بده میده پشتی ورقاسا گاوی که هاتن پیشخستن ورقاسا منطقه هاتن ریزگار کرن ورقاسا تجربه به در سر عرده چه بی امریکی زو زو خناکن روشه که وسا هیزکی نه تجربه کری و لسر عرده تنه و پلان سر تشت امریکا دولت کی پراکتیکه ده زانه کو برجوندی خو چا ده چا وتن مشاندن پرانی لسر تشت اوتوپیک نا ماشین یعنی ترکیه کنها هزی و هول دادن باجار بابل با کوری سوریه رزگار بکن جبن دست داش چاولره یکو پیوندین باش جاره کدن بین آواکرن ده گل امریکا پشتی ده دماری و بری اوباما ده پاش و چون ده انجام پشتیری کردین سوریه و رادست نکرنا ری بری آینی فتح الله گولن
ترمی یکیگ لو سربازانی ترکیه که ده گوتره به حالا به های هرشه چی اسمانی روسیا و کجراوه ده گهتوا شاری غازی انتاب. محمد شاهین یکیگ بوا لو سی سربازی ترکیه لشاروچکی الباب کجراون به های وقت ده گوتره بردمانی بالخانه للاین فروک جنجکانی روسیا و. موسکو دست بجه داوی بردنی کردوه لو رو داوی هاوکات لگل هروادی و گرمو گربونی پیوندیکانی نوان انکره و موسکو. لشکری ترکیه دلید لیکولینوی چی هاو بش لنوان هر دو اولاد ده لسر امر رو داوی دستی پیا کردوه. لشکرین ترکیه ده بجن وان لیازده ارمانجن داعش خستن و بیستو سه چکدارن وان لباجار بابه با کوری سوریه کشتن. لشکران هن گرته این ویدیو بلاف کرن که هن آواهیان دیار دیکن چاواتین بمبک کرن و گوتن اوجعالی داعش و دهاتن بکارانین او ایریشن داوی دیند چارچوه پشتگیری ترکیه با سرهلدرین سوری ده لباکوری ولیت که وی هفته در دورا باجار بابه کنترول کرن اف پیشکتن گفه دیده سر هبونا بهیز آد چکدارین داعش لباجار بابه و هروها دسته وردانا ترکیه کورتر دیکه لباکوری سوری. بشار الاسد سروچی سوریا و هاو سرکی لگل جماره جنو مندال دا کود ابنوا وقت دا گوتریت پاش اوی که ام مندالانه لما وی رابردو دا آزاد کراون. اوید للاین سر الداوانی ولاته کشوه ببارم تجیرا بون. بپی راگرنی سروکایتی سوریا ام خلکه نزیکی سی سالونی و لمو بر لناوچه لازقیه رفند راون. لم دیداره دا سروچی سوریا و تویتی او تاوانانی کراون کاریگری لسر خلکه بونم و دلت ام رفندنانه یکیکه لدوسه سختکان لوتای شری سوریا دستی پیا کردوه بسدان هزار کس لو ولاته دا کجراونو بمليونان خلچیج آواره بون وکسر چاوکانی نتویه گرتوکان باسی دکن. رخصنا ددوری و ماف مرووان بناو لانتوس خلاطا لانتوسا ماف مروو دا اندام پرلمان عراقی ویان دخیل کوه پرلمان عراق دا دنگی خوب بلند کرد لدجی ایریشن داعش لسر بکاتای ازدی لعراقی. آگاهیم برفرهتر دوی راپورت ده. لپیششی امبونه های چگلان دامانی بنمالی تام لنس اما جی به گرینگ بونی او خلاطه کرد که پیشکش به او کسانه دکرید لخوبردوی لخویان نشان دادن. We've come together this morning. ام بیانیه لیره کوبوینتوا که ریز لقارمانتی ریبری و روشتی اشکرای ویان دخیل بکین که وشکان و کردارکانی جیهانی سرسام کرد و وای کرد کاری بکردوا انجام بدریتو هزاران کس لخلککی لچنگ جینوسایدی دستی دا عجرزگار بکاتو رنگ کاتی او بید که جیهان پیویستی به قارمانان هیا. نوینری وزارت دروی امریکا با آزادی نوینتوای آین جختی لسر گرینجی دا کوچی کردن لآزادی آین کرد. When you spoke out on that fateful day, Vian. کاتک ایوا لور روزه چاره نوسازه در دنگتن حل بری ویان ایوا نکتن یادا کوکیتن لبرایان و خوشکان و دخوازیکانی اوان لجیهانی بی سوز ذکرد بلکو دا کوکیتن لهند یک لهر مافکانی جیهانی کر که ایما خلشی امریکا رزمان لیان گرتونو برگرید لما فی ازادی این باور و وجدان و مافکمینکان و به یک سانی کردنی مافکانی هاولاتیان کرد. خانمی نانسی پیلوسی سروچی پیشوی انجمنی نونران رزی لکرداری امریکا گرد که پیشی جنوسایدی ازدیکانی گرد. We didn't really even know that much about the Yazidi. لراستی دا ایما اونده من سبارت به ازیده کن ندازانی تا او حلمت جنوسایده روی دا. ایما شانازی به سروگ اوباما دا کین بو او کردار خیرایه که بو فریا کوتن گرتی برو نشانی دا که داخوازی ایو و ایما پیوندیش یان پیکوایا. دنجی ایو لپرلمان اونده به هیز بو که جیهانی رات لکند و باورو داخوازی ایوی به ایما ناساند. و او تا امرو لیرین بو اوی خلاتی لنتس ور بگری. لما اوی بو نکدا فیلم یک سبارت با ستمکاری و کشتن و بدیل گرتن نشانده داعش در حق بجنان و مندالانی ایزدی و کمینکانی دیکی عراقی کردو و آماجی با اوتکانی ویان دخیل کرد که لپارلمانی عراق دا بگریان و کردنی و داوای لسروچی پارلمان کرد که لبران بر ستمکاری داعش هنگاو بنین. سید رئیس او خان مگوتی که سر رای روخانی رژیم استا همو کمینکانی عراق بداز دجمنی چی دی که و دا توسینوه. استا لجردستی داعش ازار دا چیجین و ایوه همو پشتیوانی لی ایمه دکن که داعشکان لناو برینو هیچ کام لپی کاتکانی عراق نبون که لجردستی داعش دا توشی ازار و اشکنجه نبن. شیعه، سنی، کرد، مسیحی، ازیدیکان، شبک و ترکمانکان. تا استا کمیته لانس خلاتی خوی به چندین لد دا کوچیکارانی مافکانی مروف لسرانسری جهان دا پیشکش کردوه.
سلاحی پیروتی دنجی امریکا. بینر هجال لفر ام دیگه داویا خلکا ایرویا برنامه کورد کنشن تا جارا بید بمینن دناف خیلو خوشی دا و بخاطره با هر شاد بید.